سڵاو، من ئاکۆ شارۆشی شعرێکی خۆمتان پێشکەش دەکەم بە ناونیشانی دووری ئەو ئاوێزان لەگەڵ مۆسیقای گیتارە جوانەکەی کاک بەڵێن کەرکووکی سپاسی دەکەم. دووری ئەو لە دووری زێدم دەچێت، تک تک فرمێسک لە دیدەم دەچێت، سینەم لە سوتانی پاراوگە دەچێت، سینەم لە سوتانی پاراوگە دەچێت، کەبیرم بۆ کۆچی تاراوگە دەچێت. دووری ئەو دووری ئاسمان و زەوی، هێندەی جودایی ڕۆژگار و شەوی، نیشتیمانێکم بۆ ئەو لە ناخم چێ کردووە، گوڵزارێکم بۆ ئەو لە باخم جێ کردووە، ئاسمانێکم لە باران لە هەڵمی شەونمی داخستووە، ملوانێکم لە شێعری جوان بۆ هەڵبەستووە، ئاگرێکم لە ئاگردانی ئیشق بەرپا کردووە، وەگەو سەربازەی دڵسۆزی وابەستەی سوپا کردووە، دڵم مۆسیقای بەلێدان و ترپە کردووە. گەرچی دووری ئەو بێعشق ڕێژی ناچێتە سەر، پەیمانی ئەوین بێ ئارامگری نابرێتە سەر، پێناسەی ئەوینم کاڵای دواندن و دووی ئەو، ئەسرینم دەکەمە شەونمی گەڵای ڕووی ئەو. بە ساڵیش بیر لە ئاوابوونی خۆری ناکەمەوە، بە ساڵیش بیر لە ئاوابوونی خۆری ناکەمەوە، چونکە ئەو هەردەم نەدوورە و نەئاوایە، ماڵی سینەم بە نووری ئەو ڕوون و ئاوایە، ماڵی سینەم بە نووری ئەو ڕوون و ئاوایە.